مەسعود بارزانی ڕۆژی سێشەمە وتارێکی بڵاو کردەوە و تێیدا جەختی کرد کە کات و دەرفەت بۆ ڕێفراندۆم گونجاوە و دیاریکردنی چارەنووس مافێکە کە حاشاکردنی هیچ پاساوێک هەڵناگرێت. لە بەشێک لە وتارەکەی کە لەسەر ماڵپەڕی سەرۆکایەتیدا بڵاو کراوەتەوە هاتووە، ئەگەر گەلی کوردستان چاوەڕێی ئەوە بێت خەڵکی تر مافی سربەخۆیی وەک دیاری پێشکەشی بکات، ئەوە هیچ کات سربەخۆی وەدەست ناهێنێت. ئەو مافە بوونی هەیە و دەبێت گەلی کوردستان داوای بکات و پیادەی بکات. کاربەدەستێکی پارتی دموکرات کە ئێستا لە واشنگتنی پایتەختە و چاوی بە هێندێک لە ئەندامانی کۆنگرس کەوتۆ دەڵێت ڕاپرسیەک لەبەر ئەوەیە کە داهاتووی کورد ڕوون بێتەوە. ئێمە نامانەوێت ببین بە بەشێک لە داهاتوویەکی نادیار لە عێراقدا. ئەو ڕاپرسیە بۆ ڕاگەیاندنی دەستبەجێی سربەخۆیی لە عێراقدا نییە، بەڵکو بۆ ئەوەیە خەڵکی کوردستان بڕیار بدەن چ ڕێبازێک لە داهاتوودا بگرنە بەر و دەمانەوێت لەژێر سەرپەرشتی چاودێران و ڕێکخراوەکانی نێونەتەوەیی بەڕێوە بچێت. لەلایکی دیکەوە ئاڵا تاڵەبانی ئەندامی پارلەمانی عێراق هەر لەو کاتەدا کە پشتیوانی لە ڕاپرسی گشتی دەکات، بەڵام ئەو کارە ئێستا بە کاتێکی گونجاو نازانێت. داخۆ ڕیفراندۆم ڕەنگە مەبەست جیابوونەوەش نەبێت، ئەوەش هەیە لەبی تۆ کێڵێ خەڵک بڕیارەدا لەم کاتە بێ بە دەوڵەتێکی سەربەخۆ ئەم شێوەی ئەم دەوڵەتە چۆن نەبێت بەڵام کاتەکەی ناگونجاوە بە هەموو مەعیارێ کاتەکەی ناگونجاوە. لە سەر شەقامی بەغدا وڵاتیانی وا هەن کە پێشوازی لەو ڕێفراندۆمە ناکەن. تصريح السيد مسعود بارزاني تصريح خطأ كبير اعتبره عن السلبي. ڕاگەیاندنەکەی بەڕێز مەسعود بارزانی هەڵەیەکی گەورەیە و باش نییە، چونکە دەوڵەتی کوردی خاوەنی چەمکە سەرێکیەکانی سیاسی ئابووری یان لەشکری نییە، بەر لەمەش دراوسەکان ڕێگا بە بوونی دەوڵەتێکی کوردی نادەن. وێ دەچێت جەختکردنی حکوومەتی هەریم لەسەر ڕێفراندۆم و شێلگیری بەرامبەر بە شەڕی داعش ئەوە بێت کە ئاگادارن ویلایەتە یەکگرتووەکان وەک دوای ئازادکردنی عێراق ڕاستەوخۆ هێز نانێرێتە سەر شەقامەکانی عێراق کە نێردراوی تایبەتی سەرۆکی ئەمریکا بۆ هاوبەندی جیهانی لە دژی داعش لە کۆتایی 2015 ئەوەی ڕوون کردەوە، هەرچەند ئەمریکا بەردەوامە لە سەر ناردنی هێزی تایبەت بۆ بەڕێوەبردننی کردداری تایبەت لە عێراقدا. پێم وایە ئەو ڕۆژانەی کە سەربازانی شەڕوانی ئەمریکا لەسەر شەقامەکان و کۆلانەکانی عێراق ببن، شتێک نییە کە حکوومەتی عێراق داوای کردووە و مەسەلەیەک نییە کە ئێمە ئێستا بە قوڵی بیری لێ بکەینەوە، هەرچەندە شکستدانی داعش پێویستە. لە دەمێکدا پێشمەرگەکانی هەریم بەرەنگاری داعش بوونەتەوە و نزیەکەی 2000 پێشمەرگە گیانیان لەدەستاوە. مەبەستی داعش ئەوەیە کە پێشی ڕێفراندۆمێ بگرێت. کاتێک داعش هێرشی بۆ سەر کوردستان کرد و مەبەستی هەبوو. یەکەم لە مانگی جولای 2014 سەرۆک بارزانی چوو بۆ پارلەمانی هەرێم و داوای لە پارلەمان کرد کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕێفراندۆم لە کوردستان دابمەرزێنێت. داعش ویستی پێش ئەو ڕەوتە بگرێت و ناوچەکانی کێشە لەسەر کۆنتڕۆڵ بکات. هێزەکانی کوردی بە هاوکاری ویلایەتە یەکگرتووەکان هاوکاری سەرەکی بۆ شەڕ لە دژی داعش و هەرە هێزی کاریگەر لە دژی جیهادیەکان بوونە، وەک گەلێک جاران کاربەدەستانی ئەمریکا ئاماژەیان پێکردووە. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا.